ععللااق خما لەگەڵ دڵات چیە پرسیارەکە بەم شێوازە بکەین کەستان بینیوە لە کاتی بەربانگ دا کااتتی خورمەکە ئەخاتە دەمی فرمێسك بەچیا بێتە خوارەوە بەینی خوما و فرمێسک یاوەکە دەخوات لەوا چێ منە هااتێ بە خێڵناانە. بیریشمان لێ نەکردوێت بۆ چونکە تەنها ڕووکەشەکەیمان گرتووە. بەڵامەزانن لە کاتیشکاندنی ڕۆژوەکەت داکە و خورمایەت بەدەستەوە و دەیخەیتە دەمێت ئەوە لە حەزە و سات یەکلاکەرەوەی قوبڵبوونی یا قوبڵ لەبوونی گەوت کردەوەی توی ئەوی عیباەکەی تۆی ئەو پستچەی تۆیە، کاواتە لەم لە حزەیەدا لە حزەی بەدەمەوە گرتنی خوماکە، لەلحزی قوبولڵ بوونە لە لای خوددایا ڕنگڕەتکردنەوەیەتی ئایا لە کاتی ئەنجامدانی ئەم کارەدا تۆ ئەم خەوف و ڕجایەت هەیە ئەم ترسەت هەیە لەوەی ڕۆژوەکەی تۆگررت و تەشایسە نەبێ بەوەی کەوە پێشکەشی پەروەردگاری بکەیت و قوبولڵی نەکات لەگەڵ ئەمەشدا دڵت خۆشە بە ڕەحمە و بەزەی و سۆزی خواکە خوالێت خوڵەکە بەینەلخەفی و ڕەجا. ئایا ئێمە ئەمەمان کردووە. کاە خوما لە خواردنێکی سادەوە بووە خاڵی یەکلاکەرەوەی وەرگتن یان ڕەتکردنەوەی کردەوەی نوێژ و ڕۆژومان لەو ڕۆژەدا، ئێستا تێدەگەن پێویستان پێەتی لە کاتی ئەنجامدانی ئەو کار وکردوانەدا مانکەی تێبگەیت هۆشییارانە مامەڵی لێ بکەین. ما بستي بروارد كارو يا عزيز صلى الله عليه وسلم لا أوكار ذات أن جاي مدين هتاقوني اللزتيلي بكين بشيدوا مين بريتيل تقوسيت يعني هروكوعادة عادت كردن لجال كار كا كا حزك ما أوبا برست عم سير كردن ما نوع مغزاي أو عبادة نازانين لە شکڵەت و ڕووکەش گەراییە تام و چێژ و لە زەتی لێوە ناگریت. باشە کتیەیەمەەکە نوێژدا بەسیین ئەڵین ئەله و ئەکبڕ ئەمدەسە بووە بەرزەکەینەوە. بیرمان لێ کردوتەوە؟ ئەوە بریتە لە جووڵەی خۆکۆکردنەوە یعنی عەقلت فکرێت، هۆشت، حەزت شتەکانت لە هەر شوێنێک هەیە کۆی بکەرەوە. چونکە هیچ شتێک لە خوددا گەورەتر نییە، ئەلهۆ ئەکبەر خوددا لە هەموو وشتەی کە عقلۆفیکر و هۆش و ناخەمەی بردووە گەورەترە دەبێ ئاوا خۆمان بیننەوە.